انگیزه ام درست کنیم فیلم ها ویستی من با بانو سینوی او میجو تالی که در سال 2014 با های فرمان 2014 بسر برایان و خوشکانی ازیدی من هد من 2014 گرام و با ماوی 6 سال کم پکم بوم و چوار کار من جام در چوار فیلمی درش که فیلمی من دال عماد فیلمی دوما بس ل کاریگری بیری داعش دکا و عدولش داعش سر منال کی ازدی که پرورده کرا بو بو کدواتر و کو جنگاور کو و کو شرکر کی اسلامی بهنو شرف یب کان یحد انات به هو خو تا قان و خلق تریج بو کو جیک نمونه اوانه بو ولم امات او منال ک 20 روز دوای گرانو من بینیم شانسی و یهبو ک بتوان ل پاش دو سالو نیو دیلی دست داش نجاتی و بگرتو من ما و 13 مان لگالی بوم 13 مان کامله ایما استاف ایما ایما چاودێری مان کرد وێنە مان گرت بۆی کە متابعەی شێوازی ڕەفتاری بکەین و بەهۆی ئەو ڕەفتارێ کە پیشانیدا بەبێ وەی یەک شەخسە بکە ئێمە هەموو ئەم شتانی زۆر بە ڕازگوانە بۆ باسکردین بۆ جێڕاینەوە بۆ پیشانداین کە چیان بەسەر هێناوە و مەبەس لە داهاتوو ژیانی ئەو چ بووە لە ڕوانگەی داعش بەڵام خۆشبەختانە کە گەڕایەوە دەوروبەری و کۆمەلگای ئێزیدی و ئەو خەڵکانەی دڵسۆز هەوڵێکی بێوچانیاندا بۆی کە بهێننەوە سەرباری ئاسایی و مناڵەکەی کە بەدەستی داعش دزراب و بدۆزمەوە بووی بەڵێ کاگاباسی غەزالی کە من بە ناوی خاڵی سینەمای کوردی دائیمە ناوی دەبم کەسێکە کە لە پشت ستەیج یارمەتیدەری زۆربەی سینەماکارەکان کاگاباسی غەزالی کە من بە خاڵی سینەمای کوردی ناوی دێنم لەبەرەوەی کە مە پێدەڵێن خاڵ و هەروەهاش زۆربەی ئەو فیلمانەی کە دەکرێت لە کوردستان بە شێوەیەکی ڕاستە و خۆیان ناڕاستە خۆ کاک عەباس لە پشتە بەڵام شێوازەشی دائمە شاراوە متەوازعانە خۆی دەنوێنێ بۆیە بە دڵنیایی و ئەگەر جەنابی کاک عەباس نەبووە زۆر لەو فیلمە باشانەی کە لە کوردستان کراون یان نەدەکران یان بۆ شێوە نەدەبوون کە ئێستا مەدەیان بینی وەڵاهی مات شتێت خۆ مێژوا خۆ دیکۆمێد نەکرد یا جا چل بەدبەختیت خۆ چل ئەنفالێت خۆ چل کارەساتێت خۆ سوپاسی کاک زاوی دەکەین کە لە شەڕی داعش دەگە برایت مەیت ئێزدیت دەوە ئوردوگانە دەماوەی چەند ساڵە بوو یەک زنجیرە فلیم و دێکۆمێنتاریان فلیمێت کرد و چوار فلیمێت درێژێت چێکردە جێی دەستخۆشیە و ئیویدارم زیاتر بایەخێ بدەینە فیلمی دیکۆمێنتاری و درامای